ئاوێنەکانی چارەنووس ژنێک لە نێو چێلگەکانی با خۆی لە گەردەلوولی خەونەکانم ئاڵاندووە، یاری بە زەنجیانە ڕەنگا و ڕەنگەکانی تەمەنم دەکات، مۆمی نێو چاوەکانی مانگدا دەگیرسێنێ، لەو دی و وەرزەکانی ڕووناچی خۆی ڕوود دەکاتەوە و لەگەڵ گەڵاکانی ئاو و برژانگەکانی جیا سەمان بۆ دەکات و نەرم نەرمیش بە ئاوێنە شکاوەکانی چارەنووسم پێدەکەنێ. منی مەستر لە باران و فێنکتر لە بەیانی، شلشل و تاو تاو چێلگەکانی با و ڕووناچەکانی مانگم بەجێهێشت، خەونە خرپنەکانی خۆمم گرتە باوەش، تۆن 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 هێندەم گوشین تا زیندەجیم بەخشی بە جوانیەکانی تریفا، شلشل و تاو تاو بۆ نێو قوڵاییە تاریچەکانی شەو چوومە خوارەوە، لەوێیان دەرێ شارێک پراوپڕ لە گومبەزەکانی گوناه و دۆڵێک پراوپڕ لە ئەشقیای سەرمەدی، سرود و سوورەتە سێویەکانیان دەخوێن، تا دەهات هەنگاوەکانم بە گوڕتر و گەرمتر دەبوون، تا دەهات مەشخەڵە بلێساویەکەی نێو چاوەکانم ئەشکەوتەکانی ئاسمان و ئاسمانەکانی نێو دەریای ڕۆشن دەکردەوە، تا دەهات بارێزە سەوداسەریەکانی خەیاڵم سەرفراز و شەهوەت باز و ڕەنگاڵەتر، سەرمەستر و سەفاتر و سۆزانیتر، شۆختر و شەنگتر و شەنگەبیتر، ڕوونتر و ڕەنجینتر و ڕەهاتر دەبوون. منیش بێپەروا و بێپەروا و بێپەروا، سەرفراز و سەرمەست و سەفا و سۆزانی، شەهوەت باز و شۆخ و شەنگ و شەنگەبی، ڕەنگاڵە و ڕوت و ڕنجین و ڕەها، خۆمدایە دەست کانیاوە بەفری ناویەکانی جوانی، جوان جوان بازمدایە نێو ئاوێنە سەرابیەکانی ئەڤینی، لەوێیان دەرێ لە ئایندەی خۆمم ڕوانی، لە تیشکە دوورەکانی کازێوە و لە مەرجانە کریستاڵەکانی عەشق، لە وەرزە ئارامیە میهرەبانی ڕابردووەکانی تەمەن، شلشل و تاو تاو لە نهێنیە پەرێشانیەکانی غوربەت و لە جەستە مۆماویەکانی خۆرەتاو و لە کەپرە ڕەنگا و ڕەنگەکانی ئایندە و لە پەپوو لە باشکاوەکانی نێو مەراقەکانی خۆمم ڕوانی، سرودەکان و سوورەتەکان و خەونەکان و هاوچێشەکان و پرسیارەکان و گومانەکان و نهێنیەکان و ڕازەکان و ئومێدەکان و شیعرەکانم شیرکردنەوە، جەستەی خۆم و ئاوێنە شکاوەکان و گەلاوەریوەکانم کۆکردنەوە، شلشل مرواری ڕنگ هەناریەکانی سەرسینجی شاژنە شلێریەکانی نێو عیشوە و نازی پەلکە زێڕی نەشم کۆکردنەوە، سەرگەردان و بێپەروا، یاخی و یاخی و یاخی، یاخی لە خەونە جوانە مەرەگووەکانی دەشتە کاچی بە کاچەکانی غوربەت، یاخی لە چلە نێرگزە چاوگەشەکانی نێو خۆزگە و هەناسەکانی سەرسینجی دایکم، یاخی لە کچۆ لە شەرمنۆکەکانی کۆڵانە قوڕاویەکانی منداڵیم، یاخی لە هاوارەکانی نێو سەدە بازنەیەکانی زەمن، یاخی و یاخی و یاخی و یاخی، هەر بەو حەسرەتە کوشندە دڵتەڕانەوە، شلشل و تاو تاو بە ئاوێنە شکاوەکانی چارەنووسی خۆم تێر پێکەنیم.